بابەتی کی وەرگیراو لە فۆلکلۆری کوردی کە چیرۆکێکە بۆ دۆخی ئێستای کورد گونجاو بڵێ بابونەی بۆمبارانکردنی فرۆکەخانەی عەربەت و بەرەگەکانی هێزی پێشمەرگە لە دەڤەری پیرمان ئەگەر کوردێکم بکوژن دە کورتان لێکوژمەوە ئەگەر یەک جوولەکەم بکوژن دە جووتان لێدەکوژمەوە ئەو کاتەی مامەقالەی دەباغی پەنابەر بوو لە سلێمانی دۆستایەتی و ئاشنایەتی گەرم لە نێوانماندا هەبوو نووسینەکانی ئەوم لە گۆڤاری کاروان دەبڵاو کردەوە مامەقالە حیکایەت و سەربردەی زۆری لابوو یەکێک لەو چیرۆکانەی بۆ گێڕامەوە فڕمانە و سەرنجڕاکێش بوو منیش بە کورتی بۆتان دەگێڕمەوە مامەقالە گوتی جوولەکەکانی ڕۆژهەڵاتی کوردستان بەشێکی زۆریان لە دەڤەری موکریان بڵاو بوونەوە هەردا پانزە خێزانیان لە سایە و پەنایاغایەک خۆیان داڵدەدا بوو بە جووتکاری و ئاژەڵداریەوە بژێوی ژیانیانە گوزەران گوندی عەوڵاغا و گوندی ووسواغایەک دراوسێ بوو زوو زوو لە سەر کێشەی زەوی وزار وا نۆبا و دەبووە شەڕیان جارێک گوندی عەوڵا هێرشیان دەکردە سەر گوندی وسو چەند جووتیاری جوولەکەیان کوشتن و تاڵانیان کردن وسواغا تووڕە بوو گوتی بڕۆن چەند جوولەکەیان کوشتووە دوو هێندەیان لێ بکوژنەوە ئەم شەڕ و بەزمە ماوەیەکی درێژی خەیاند هەتا عەوڵا و وسو لە سەر ئەوە پێکاتن کە کچە جوانەکەی حاخامی گوندی عەوڵا بدرێ بە کوڕی وسو هەروە کچە جوانترەکەی گوندی وسو بدرێ بە کوڕی عەوڵای ئێستا وای لیاتۆ کوشتنی جوویەک بە دوو جوو کچە جوانەکەی گوندی عەوڵا و وسو بۆ کوڕانی هەردوو ئاغاکە واتە لە شەڕ و ئاشتیدا هەر جوو زەرەنمەند ئێستا کوردی باشوور وامان لێهاتووە با فەرمانی وەزیری جەنگی تورک فرۆکەخانەی عەربەت بردوومانەکرێ پۆلێ پێشمەرگەی ئازا و تێکۆشەر شەهید کرا با فەرمانی ژەنەرالێکی میلیشیەکانی سەر بە ئێرانی حەژ هێرش دەکرێتە سەر بارەگای پێشمەرگە لە دەڤەری پیرمام و چەند پێشمەرگەی ئازا شەهید دەبن ئەمە وەکو مەسەلەکەی عەوڵا و وسو ئەگەر کوردێکم بکوژی دە کوردت دەکوژمەوە دەمێک سەرکار و کۆمیتان مەسجی بێواژۆیان لە بەیدا هەیە چۆن کورد بە کوش بدەن لە ژێریشەوە خەلیفە و ئایەتوڵا خەریکی ماسڵاتن کە چۆن کچی شاجوانی موسڵ با بووکی ببن بۆ کوڕی سوڵتان و چۆن کچی نەزاری کەرکووکیش با تەنکەرێ ببن بۆ کوڕی حجەتوڵا ماڵەباوانیش کە کوردەکەیان ئاگەیان لەم کەین و بەینا نێ نووسەر مەبەستی شاجوانی موسڵ نەوتی موسڵە و هەروە کچی کەرکووکیش غازەکەیەتی ئەم بابەتە لە تۆڕە کۆمەڵایەتیەکان وەرگیراوە